خوای تعالی فەرمووی لە سورەتی بەقەرەیایە ئایەتی لە سورەتی بەقەرە خوای تعالی ئایەتی 216 فەرمووی کتب علیکم القتال کتب علیکم القتال وهو کره لکم خوای تعالی جەنگ و قیتالی لەسەرتان فەرز کرد کتب یعنی وەکو چۆن کتب علیکم الصیام یعنی ڕۆژوو لەسەرتان فەرز بوو بە هەمان شێوە کتب علیکم القتال وەکو چۆن هەموو فەرزەکانی تری ئیسلام جیهادیش بوو بە فەرزێک لە فەرزەکانی ئیسلام. نوێژ، زەکات، حەج، ڕۆژوو، بەهەمان شێوە جیهاد کردن. ئەمجا خاڵێکی تر هەیە خۆشەویستەکانم، خوای تەعالا لەو ئایەتەی کە ئایەتی 216 کاتی ئەفەرموێ کتب علیکم القتال وهو کره لکم، خوای تەعالا قیتالی لەسەرتان فەرز کردووە لە کاتێکا کە ئێوە حەزی لێ ناکەن، ئینسان حەزی لێ ناکا یەعنی تەبعەن هەموو مرۆڤایەتی حەزی لێ ناکا وە پێغەمبەری خواش صلی اللە علیە وسلم حەزی لە قیتال نەکردووە و لە حەدیثێکا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ لا تتمنوا لقاء العدو، ئەفەرموێ موسڵمانان تەمەنا و خۆزگای ڕووبەڕووبوونەوەی دوژمنان نەکەن و واسألوا اللە العافیە، داوا بکەن خوای تەعالا لە شەڕ بتان پارێزێ سەلامەتتان کا وە ئیسلام دینی سەلامە ادخلوا فی السلم کافە دینی ئاشتیە ئیسلام ئیسلام حەزی لە جەنگ نیە لە شەڕ نیە بەڵام ئەگەر پێت فرۆشرا شەڕت پێ فرۆشرا ئەگەر تەعدا لە مسوڵمانان کرا، ئەگەر تەماحی وڵاتی ئیسلام کرا، ئەگەر بەرهەڵستێک بۆ دەعوە و بانگەواز دروست بوو، ئەو کاتە ناچاری تۆ جیهاد بکەی، قیتال بکەی و ئەبێ ئامادەباشیشت هەبێ. هیچ وڵاتێکی ئیسلام نابێ بەبێ بەبێ قوات بمێنێتەوە، یەعنی لە هیچ شوێنێک ئەگەر یەک وڵاتی هەبوو ئیسلام ئەبێ قواتێکمان هەبێ، ئەگەر چەند وڵاتێکیش بوو هەموو وڵاتێکمان ئەبێ قواتی خۆمانمان هەبێ و هێزی خۆمانمان هەبێ و هێزیش گرنگە. جا خوای تەعالا فەرموێ کتب علیکم القتال وهو کره لکم یەعنی ئێوە قیتالتان لەسەر فەرز کرا جیهادتان لەسەر فەرز کرا لە کاتێکا کە ئێوە حەزی لێ ناکەن بەڵام ئاگاتان لێ بێ وعسى ان تکرهوا شیئا وعسى ان تکرهوا شیئا وهو خیر لکم ئامان ئاگاتان لێ بێ حەز لە شتێک نەکەن لە کاتێکا ئەو شتە خێری ئێوەی تیایە جیهاد خۆشەویستەکانم مایەی سەربەرزیە. جیهاد مایەی ئەوەیە کە یانی قوات، هێز، مایەی ئەوەیە کە وڵاتت سەربەرز بێ، کە هاوڵاتیەکانت سەربەرز بن، کە خێروبێراتی وڵاتی خۆت بۆ خۆت بێ. هەر وڵاتێک قواتی نەبوو، هێزی نەبوو بەڕێزان دائیمەن جێی تەماحی دوژمنانە، دائیمەن سەرشۆڕە. لەبەر ئەوە خوای تەعالا ئەفەرموێ، ڕاستە ئێوە حەز لە قیتال ناکەن، بەس نەکا ئامان ئاگاتان لێ بێت جار وایە شتێک هەیە حەزی لێ ناکەن خێری ئێوەی تیایە، وە هەنێ مەسائیل هەیە حەزی لێ ئەکەن بەڵام شەڕتانی تیایە. هەموومان حەز ئەکەین دانشین و دائیمەن لە ماڵا بین و هیچ کێشەیەکمان توش نەبێ، بەس ئەمە زۆر جار زەرەری تیایە. زۆر جار ئێستە حالیەن بۆ نمونە وەزعی وڵاتانی ئیسلام بەردەوام گەشتی لێی خەوتووە و وازمان لە هێز و لە قوات و لە هەموو شتێک هێناوە، ئەوەتا حاڵمان ئاواتانێ هەموو دوژمنێک تەماحمان تێکا. تەسەورەکەن ئەمریکا و غەرب و شەرقیش یەعنی ڕوسیایش و هەموو ئەو وڵاتانەی تر چین، یابان، هەموو دنیا، هەموو دنیا، هند، هەموو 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 زلهێزەکانی دنیا کە ڕۆشنبیری ئەوە لەناو موسڵمانان بڵاوەکەنەوە کە ئینسان ئەبێت دانشێ و شەڕ نەکا و ئاشتی و ئەم شتانە لەناو موسڵمانانا بڵاوەکەنەوە، تەماشاکە خۆیان چۆنن یانی بۆ خۆیان مونافەسەیانە لەسەر ئەوەی چی قومبەلەیەک چی چەکێک دروست کەن کە بە یەک چرکە هەموو دنیا لەناو ببا. یانی سەیرکە یەک وڵاتی ئیسلامم پێ بڵێ خاوەنی قومبەلەی نەوەوی بێ جگە لە پاکستان. هەرچی وڵاتانی ئیسلامە هەمووی ژێر چەپۆکەیە بەڵام ئەوان تەماشاکەی ئەمریکا ڕوسیا چین فەڕەنسا بەریتانیا ئیسرائیل هەموو دنیا خاوەنی نەوەویە خاوەنی قومبەلەی وایە کە هەموو سەر زەوی لەناو ببا لە ماوەی چەند دەقەیەکا. ها تەماشاکەن خۆشەویستەکانم ئەوان خەریکی چین؟ هەتا وڵاتی ئیسلام خاوەنی جیهاد و خاوەنی هێز بوو. هیچ کەسێک نەیەتوانی تەعدامان لێ بکا. ئەوان داوایان لە مسوڵمانان ئەکرد کە ڕزگاریان کەن لە زوڵمی کاربەدەستەکانیان. داوایان لە وڵاتی ئیسلام ئەکرد، وەفدیان ئەهات بۆ وڵاتی ئیسلام بێن ڕزگارمان کەن لە زوڵمی پاشا و. کاربەدەستەکانمان. وڵاتی ئیسلام خاوەنی هێزی خۆی بوو، خاوەنی توانای خۆی بوو، بەس کاتێک ئیتر هێزمان نەما، کاتێ چەوساینرەوە، کاتێ وامان پێ هاتووە ئەو هێزە کە دروستیش ئەکرێ لە وڵاتی ئیسلامە بۆ کوشتنی موسڵمانان بەکار دێنرێ. ئیسە من پرسیارتان لێ کەم کام قوات و کام هێزی وڵاتی ئیسلام بۆ بەرامبەری دوژمنان بەکار هێنراوە؟ یانی ئەو هەموو چەکە ئیسە بۆ نمونە سعودیە چەکێ زۆر زۆری سەندووە، ئیمارات چەکێ زۆر زۆری کڕیوە، عێراق سەدام حوسێن خۆتان ئاگەدارن چەنێ چەکی کڕی، چەنێ قواتی دروست کرد، هەمووی بەکار هێنرا بۆ دژی خۆمان، ملەتی خۆمانی پێ ئەکوژرێ. حەتا چەکەکەشمان کە هەمانە، قواتەکەشمان کە هەمانە بۆ کوشتنی ملەتی خۆمانە. نایەلن، دوژمنان نایەلن، چونکە ئێمە بێهێزین، چەکەکەمان لە ئەوان ئەسێنین. یانی ئێمە ئیستا گەر چەکمان گەرەک بێ ئەبێ داوا بکەین لە ئەمریکا بیکە خاتر خوا بزانم شتێکمان بەری، دەبابەیەکمان بەری، تەیارەیەکمان بەری. تەبعەن ئەویش خراپەکان ئەدا بە ئێمە. ئەویش ئەوە ئەدا بە ئێمە کە کۆنترۆڵەکەیا لە ژێر دەست خۆیا هەر کاتێ بێیەوێ دەستی پیا ئەنا و نایەلێ بەکاری بێنین ئێمە چەکە ئیلا بۆ کوشتنی خۆمان نەوی. ها بێ هێزی چیمان پێکا؟ بەڵام ئەگەر ئێمە خۆمان خاوەنی خۆمان بواین، خاوەنی کارگەی خۆمان بواین بۆ دروستکردنی چەک و بۆ دروستکردنی قوت و هێزی خۆمانمان هەبوایە دوژمن نەیەتوانی وڵاتی ئیسلام وا پێ بکا، نەیەتوانی خێر و بێراتمان گشتی ببا، نەیەتوانی حاکمێلێکمان بەسەرا بسەپێنێ کە زوڵممان لێ بکەن. حاکمی وڵاتانی ئیسلام زۆربەی ئەوان دایانن، زۆربەی لە ژێردەستی ئەوانایە، ئەگەر ئەوان بڵێ ئاوا بکە ئەبێ بیکا، ئەمەیش نەکا ئەبێ نەیکا. جا ئەم مەسئەلە زۆر موهیمە، خوای تەعالا لە قورئانا لە یەک ئایەتا ئەوەمان بۆ ڕوون ئەکاتەوە، ڕاستە قیتال و جیهاد نەخوازراوە، ئینسان حەزی لێ ناکا، بەڵام ئامان موسوڵمانان واتان پێ نەیە حەز لە شتێ نەکەن کە خێرتانی تیایە، یان حەز لە شتێ بکەن کە شەڕتانی تیایە. ئەوەتا بزانم ئێمە ئاوامان بەسەرا هات، حەزمان لە جیهاد نەکرد تا ئاوامان بەسەرا هات، حەزمان لە تەمەڵی کرد تا ئاوا زەلیل بووین. ئەمە خاڵێکە زۆر زۆر گرنگە. جا خوای تەعالا لە ئاخری ئایەتەکە ئەفەرمێ، واللە یعلم وانتم لا تعلمون، موسڵمانان خوا باشی لێ ئەزانێ بەس ئێوە ئێوە وەک خوا لێی نازانن، کێ هەیە وەک خوا لێی بزانێ؟